دابیم کاتو چیتر کرکوچکان لو ما فروای خویان به بجنکات هاوکاسر سرمانی خویان لو نشان دا بوتی ما فدرایکانی پارزگای بصره خرز دکاتو کرکوک پشگو دخات اماش به دوفاقی سیاسی نو دبن پیکاتکانی کرکوک تاکید لسر پیوستی خرز کردنی مستحقاتی دارای شارکت دکنو رای دگینن او بر رابود زیه ما فی روای کرکوچکانو ناکرید خرج نکرید او کاسر سرمانی خویان سبارد بسیاستکانی حکمتی فدرال برانبر بکرکوک نشان دو داوان کرپله بکرید لسرف کرنی او بر رابود زیه بو پارزگاکت دابین کراوا طالب من الحکومه العراقیه صرف رواتب یعنی محافظت کرکوک داواکاری لە حکومەتی عێراقی بودجە ڕەوانەی کەرکووک بکات تا ئێستا بۆ ماوەی چەند مانگێکە مستحقاتی دارایی کەرکووک ڕەوانە نەکراوە بەو هۆیەشەوە دابینکردنی بژێوی ژیان لە شارەکەدا تا ڕادەیەك قورس بووە داواکارین بەشە بودجەی شاری کەرکووک سەرف بکرێت چونکە بۆتە هۆکارێک بۆ ڕاوەستانی ئیشوکارەکان بۆ داواکارین لە حکومەتی عێراق و وەزارەتی دارایی بڕەپاری کەرکووک ڕەوانە بکات أطلب من وزير مالية أن يدسم مستحقات كركوك داواکاری لە وەزیری دارایی بە شەپاری کەرکووک سەرف بکات تەنها ئەوەمان لێی ئەوێت هاوکات هاوڵاتیان تاکید لەوەش دەکەنەوە بەغدا تەنها لە بەرامبەر کەرکووک ئەو جۆرە سیاسەتە پەیڕەو دەکات لە کاتێکدا بودجە و مستحقاتی دارایی و پترۆدۆلاری پارێزگای بەسڕای ناردووە ئەمەش دووفاقیکردنە لە حکومڕانیدا أريد أن أسفتهم المحافظات البقية مو أكثر يعني محافظتنا برغم أنها محافظة منتجة للنفط داواکارین شاری کەرکووک هاوشێوەی أو شارانەی نەوت بەرهەم دێنێت ما في دارایی بۆ خرج بکرێت و پێویستە حکومەتی فدرالی ئاگاداری بژێوی ژیانی هاوڵاتیانی کەرکووک بێت محافظة کەرکووک السباقة لإنجاح هذا المشروع البترودولار شاری کەرکووک دەست پێشخەر بوو لە پرۆژەی پترۆدۆلار من وەکو هاوڵاتیەکی ئەم شارە سەرم سوڕماوە لەو جیاوازی دەکرێت لە نێوان ئەو شارانەی بەرهەمهێنەری نەوتن سەردەم ئەو شارانەی نەوت بەرهەمدێنن تەواوی مستحقاتی خۆیان وەرگرتووە تەنها کەرکووک نەبێت بەڕاستی هەموو پرۆژەکان ڕاوەستاون لە هەر کەسێک پرسیار دەکەیت دەڵێت پارە نییە بۆیە داواکارم لە وەزیری دارایی بەشە بودجەی شارەکەمان خەرج بکات هاوڵاتیانی کەرکووک بەسەرجەم پێکاتەکانەوە داوا لە حکومەتی بەغدا دەکەن بە زووترین کات بودجەی پارێزگاکە ڕەوانە بکات و دوور بکەوێتەوە لە سیاسەتی بانێک و دوو هەوا چونکە نەناردنی مافی دارایی پارێزگاکە هۆکارێکە بۆ پەکەوتنی پرۆژە خزمەتگوزارەکان و زۆربوونی ڕێژەی بێکاری بەڵێ بەڕێزان بۆ قسەکردنی زیاتر لەسەر گرنگی پەسەندکردنی